خۆشەویستی خوا صلی اللە علیە وسلم لە حەدیسەکەی صحیح مسلمدا فەرمووی ئەهلی ئاگر پێنج کەسن، یەکێک لەوانە فەرمووی الخائن الذي لا يخفى له طمع وإن دق إلا خانه. تەماشاکەین ئەمە صفاتێکی ئەهلی دۆزەخە. خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم ئینسانێکی ناپاکە، خائینە، دڵپیسە، دەستپیسە، پەنا بەخوای گەورە بە جۆرێکە هەر تەماحێکی دەستکەوێ، هەر شتێکی دەستکەوێ تەماحی تێدا بێ، ئیلا تەماشا دەکەی ئەگەر کەمێکیش بێ ئیلا تەماشا دەکەی خیانەتەکە دەکات. هەر دەرگایەکی حەرامی بۆ بکرێتەوە ئەگەر پارێکی کەمیش بێ هەر ئەنجامی ئەدات. ئەگەر لەگەڵ ئافرەتێکا بێ تەنها دەست بدا لە دەستی بەلایەوە زۆرە. خەڵکی فەقیر هەیە وتێتی من لە فڵان کەس پارە وەرناگرم، هەرچیم بۆم بێنێ لێی وەرناگرم. وتیانە بۆ؟ وتی کاتێک کە دێ شتەکە ئەبەدا بەدەستمەوە دەستی ئەخاتە ناو دەستمەوە بۆی دەستی بەردەستم کەوێ. ئەم ئینسانە پەنا بەخوای گەورە تەماشا دەکەی و ئین دەقە ئیلا خانەوە. پێغەمبەری خوا فەرمیە صلی الله علیه وسلم ئەگەر کەمێکیش بێ ئیلا دەیەوێ خیانەت کا بۆ مرتاحە بێ. خەڵکی وا هەیە دەڕاتە بازاڕەوە ئەگەر شتێکی زۆر بچووکی دەستکەوێ، بە تایبەتی ئافرەتانیش بەداخەوە جاران ئافرەت دز نەبوو، ئیستا ئافرەتیش بۆتە دز، دزی ئەکا. ئەگەر کەمێکیش بێ شتێکی بچووکش بێ لە دوکانێکا بیدزێ مرتاحە بێ. خەڵکی وام دەناسی ئەڕۆشتە ماڵێکەوە نانی دەخوارد، هەندێ جار کە خاوەن ماڵ دیار نەبوایە کەوچکەکەی، جاران کەوچکی فافۆ نەبوو، زوو کەوچکەکەی پاکە کرد و خستە گیرفانی، وتر بۆ مرتاحە بوو. سبحان اللە ئەگەر کەوچکە چایەکی بردایە مرتاحە بوو. ئەمە واقعیەکە. کەسانێک هەیە بچووکترین حرام، بچووکترین دزی، بچووکترین خیانەت بەس بۆی بکرێ تەماحی تێدا بێ ئەنجامی ئەدات. ئەم جۆرە مرۆڤانە پەنا بەخوای گەورە ئەهلی دۆزەخن. پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح بخاریدا دەفەرمێ لعن الله السارق يسرق البيضة. لەعنەتی خوا، نەفرەتی خوا لە کێ بێ؟ لە دزێک بێ ئەگەر هێلکەیەک بدزێ کە بای 250 دینار نییە ئەمڕۆ، لەعنەتی خوای لێ بێ. جا بۆیە ئاگدار بن خوشکە بەڕێزەکان، ئەڕۆیتە ناو بازاڕەوە لە دوکانێکە ئەچی لە پاکەتێکە شتەکە دەرەکەیت و پاکەتەکە دانیتەوە، بەوە مرتاحەبی، بەوە مرتاحەبی شتێکی بچووک بدزی بیخێتە گیرفانتەوە یا شتێکی گەورە. ئەمە سیفەتی ئەهلی ئاگرە. هەر کەسێک ئەم سیفەتەی تێدا بێ، هەر شتێک تەماحی تێدا بێ ئەگەر بچووک بێ یا گەورە بێ ئیلا ئەنجامی ئەدا، ئیلا حەرامەکە ئەنجامەدا بۆ مرتاحە بێ. ئەمە سیفەتێکی ئەهلی ئاگرە پەنا بەخوای گەورە. ئەم جۆرە خەڵکانە هەن پێی خۆش ئەگەر 5000 لێ بسێنێ، ئەگەر 1000 دینارە لێ بسێنێ بە حەرامی مرتاحە بێ. ئەمە سیفەتی ئەهلی ئاگرە. خۆمان لەم سیفەتانە پارێزین بە ئیزنی خوای گەورە.